خاکێک زەریا دووکەرتی کردبوو، گەلێک لە چەندین نەتەوەی جیاواز پێکهاتبوو، بۆ چەندین سەدە ژێردەستەی وڵاتان و گیرۆدەی شەڕی نێوان پێکهاتە جیاوازەکانی ناوخۆی بوو. ئابوورییەکی بێ سەرچاوە تەنیا پشتی بە تەختە و لاستیک بەستبوو. خەڵکێکی نەخوێندەوار، زۆرینەیان لە ژێر هێڵی هەژارییەوە، بە دەست نەبوونی سەرەتاییترین خزمەتگوزارییەکانەوە دەیانناڵاند. لە سەرەتای جەنگی جیهانیی دووەمدا، مالیزیا کە ئەوسا لە ژێر دەستی بەریتانیادا بوو، لە لایەن ژاپۆنییەکانەوە داگیر کرا. بۆ دژایەتی کردنی ئەو داگیرکارییەش، ڕێکخراوێک بە ناوی ڕێکخراوی نیشتیمانی مالیزیای یەکگرتوو کە بە ئومنۆ ناسرا، دروست کرا. لە دوای جەنگ و لە ساڵی 1963 دا ڕێکخراوەکە بووە هۆی ئەوەی مالیزیا بە شێوەیەکی ئاشتیانە سەربەخۆیی خۆی لە بەریتانیا وەربگرێت. دەسەڵاتدارانی ئومنو پلان و بەرنامەڕێژییان کردە ناونیشانی کارەکانیان و بەردەوام بەدواداچوونیان بۆ چۆنیەتی جێبەجێکردنی پلانەکان دەکرد. ساڵی 1970 بە سەرۆکایەتی تون ڕەزاق کە سەرۆکی ئومنو و سەرۆکوەزیرانی مالیزیا بوو، پلانێکی 20 ساڵە لە ژێر ناونیشانی سیاسەتی پێشخستنی ئابووریدا دانرا کە بە نێپ ناسرا. بۆ جێبەجێکردنی پلانەکە، دەوڵەت کەوتە ڕێکخستنی کەرتی کشتوکاڵ و دروستکردنی بەندەر و بازاڕی ئازاد و پەرەدان بە زیادکردنی بەرهەمی ناوخۆیی تاوەکو کەمترین هاوردە بکات. دۆزینەوەی گازی سروشتی لە ناوەڕاستی حەفتاکاندا هاوکارێکی تری پێشکەوتن بوو، بەڵام حکومەت تەنها 29% ی هەناردەی دەرەوە کرد و ئەوی تری بۆ پڕکردنەوەی پێداویستییەکانی ناوخۆ بەکاردەهێنا تاوەکو پێویستی بە هاوردەکردنی نەوت نەبێت. ساڵی 1988 بڕی هەناردەی دابەزاند بۆ 18%. هاوکات گرنگیدان بە لایەنی کۆمەڵایەتی لە ڕووی برەودان بە خوێندن و خستنەکاری ئافرەتان بووە فاکتەرێکی گرنگ بۆ سەرخستنی پلانەکە. دوای نەخۆشکەوتنی تون ڕەزاق و بوونی مەهاتیر محەمەد بە سەرۆکوەزیران لە ساڵی 1981 دا، پێشکەوتنەکان لە مالیزیادا خێرایی زیاتریان بەخۆوە بینی. ساڵی 1990 ئامارەکان دەریانخست کە پلانی نێپ زۆر لەوە زیاتری بەدەستهێناوە کە ئامانجی بوو. ڕێژەی هەژاری لە 47% ەوە بۆ 17% دابەزی و ڕێژەی خوێندەواری بۆ 90% بەرز ببۆوە و وڵاتەکە ببوە یەکێک لە سەنتەرەکانی بازرگانی و پیشەسازی جیهان. لەوێوە مەهاتیر محەمەد پلانێکی نوێی لە ژێر ناونیشانی دونیابینی نوێ بۆ 2020 دانا. ئەمجارەیان ئامانجی پلانەکە ئەوە بوو کە مالیزیا ببێتە وڵاتێکی تەواو پیشەسازی و بۆ ئەو مەبەستەش گرنگییەکی زیاتر بە پیشەسازی ئەلکترۆنی و تەکنەلۆجی درا و بەشێکی زۆر لە کەرتی پیشەسازی دران بە کەرتی تایبەت. ئابووری مالیزیا بە جۆرێک پێشکەوت کە ئەو قەیرانە داراییەی لە ساڵەکانی 1997 بۆ 1998 دا ئاسیای گرتەوە، کەمترین کاریگەری لەسەر وڵاتەکە دروست کرد. لە کاتی قەیرانەکەدا بانکی نێودەوڵەتی و پسپۆڕانی ئابووری پێشنیاریان کرد کە مالیزیا قەرز وەربگرێت بۆ تێپەڕاندنی قەیرانەکە، بەڵام مەهاتیر ڕەتی کردەوە و لە ڕێگەی دەستکاریکردن و پێشخستنی سیستمی بانکییەوە بەسەر قەیرانەکەدا زاڵ بوو، بە جۆرێک ساڵی 2002 ڕێژەی هەژاری لە مالیزیادا بۆ 4% دابەزی. لە ئێستادا مالیزیا یەکێکە لە دیارترین سەنتەرە ئابوورییەکانی جیهان، کە هەموو ئەو قەیرانە ئابوورییانەی ڕووبەڕووی جیهان بوونەوە نەیانتوانی لە پلانی گەشەی ساڵانەی ئابوورییەکەی کەم بکەنەوە، کە بەپێی دونیابینی 2020 نابێت لە 7% کەمتر بێت. پلان و بەرنامەڕێژی و بەدواداچوون بۆ جێبەجێکردنی کۆڵەکە سەرەکییەکانی بەڕێوەبردنن، مالیزیاش سەلمێنەری ئەوەیە کە بەڕێوەبردنێکی زانستیانە و تەندروست دەتوانێت دارستانێکی هەژارنشین بکاتە سەنتەرێکی ئابووری جیهانی. نامۆ سەربەست، ئێن ئاڕ تی.